خاڵی دوا خاڵ ئەوی شەوەیە ئەبێ جیاوازی بکەین لە نێوان پێکەوە ژیان لەگەڵ توانەوە. پێکەوە ژیان زۆر جیاوازە لەگەڵ یەکبوون لەگەڵ توانەوە. ئێستا ئەیانەوێ ئێمە بتوێنەوە لەوانە بە ناوی پێکەوە ژیان بەڵێ پێکەوە ژین. جارێکیان من کوڕێکەمە بوو، کوڕێک کۆمەڵێکی زۆر نخبە لە عینە جیاوازەکانیش ئامادە بوو. پرسیارێکیان لە کردمێکێک هات خۆی تووڕە کرد، وتی موسڵمانان طبعا من باسی تەکفیرم هەر نەکرد، باسی پێکەوە ژیان بوو، باسی پێکەوە ژیان بوو. گەنجێکی موسڵمانی خوێنگەرم کە خەڵەتا بوو بەم جۆرە پێکەوە ژیانی کاوان باسیەکەن، هادوتی مسلمان و مامۆسایانی ئاینی تا کەی خەڵی بە کافرەزانڵێن جوو کافرە، مەسیحی کافرن، نازم یەزیدی کافرە، زەردەشتی کافرە. ئێمە هەموو خوا پەرسین، ئیتر ئەم کافرکردنە بۆ چییە؟ ئەبێ منیش وەڵام بەمەوە وتم چی جانەکەم، نەک یەزیدی کافر بێت، زەردەشتی کافر بێت، مەسیحی کافرن، منیش کافرم، هەموومان کافرین، ئێمە کۆمەڵە کافرێکین، با پێکەوە بژین. ئەمە یانی چی؟ وتم ئەو تەوراتەی کە ئەڵێ خودا بەس خودای نەوەکانی ئیسرائیلە باوەڕم پێ نییە، کافرم پێ. ئەو تەوراتەی کە ئەڵێ جینۆسایدی مناڵ و ژن و گەورە و بچووک بکەن کافرم پێ. ئەو ئینجیلەی کە ئەڵێ مەسیح کوڕی خودایە کافرم پێ. ئەو ئینجیلەی کە ئەڵێ مەسیح لە سێدارە دراو لە خاش دراوە کافرم پێ. پرسیار لە مەسیحەکان بکە، کەسێ باوەڕی بەو تەورات و ئینجیلە نەبێ کافریان بڕوادارە؟ پێڵە کافرە. من بە پێوەری مەسیحی کافرم، بە پێوەری جوو کافرم، ئەویش بە پێوەری من کە بڕوای بە قورئان نەبێ کافرە. بەڵام ئەم کۆمەڵە کافرە با پێکەوە بژین، ئەم کۆمەڵە کافرە با پێکەوە بژین. دامان هەیە باوک و کوڕ و ڕوحی قودس، ئەم سیانەیەکن ئێ من کافرم بەوە، ئەویش کافر بە تەوحیدەکەی من. قورئانە فەرمێ محەممەد ڕەسوول الله، ئەو ئانەڵێن چی؟ محەممەد درۆزنە. ئیتر چۆن کافری نەکەم؟ کاتێ منیش باوەڕم بە ئینجیلەکەی ئەو نییە، چۆن کافرم ناکە؟ ئاگاتان لێبێ تەعایش پێکەوە ژیان زۆر جیاوازە. قورئان داوامان لێکە بە جوانترین شێوە مامەڵەیان لەگەڵا بکەیت. لا ينهاكم الله عن الذين لم يقاتلوكم في الدين ولم يخرجوكم من دياركم أن تبروهم وتقسطوا إليهم إن الله يحب المقسطين. خوا قد غينا كرد وليوا أو كسانيك لسر آين شر يعني لقلانا كردون، شر بدر يعني كردون، شاكيان لقلابكن، قد غنيت شاكيان لقلابكن. وشي بير إمام قرافية فرميتي، أفرمي كلمة البر جامعة لجميع أنواع الخير مانعة من جميع أنواع الشر. أوي بي بخيال تاچاكا أجريتوا أتواني أوي بي بخيال تاچاكا لغلغنا بكي دروسني أوي زرر بي اللي عالبي إيش اللي وزعت الشي تبي إن جاء أفرميتي إن الله يحب المقسطين جاء أفرمي إقساط يعني شي جواز لقل عدل يعني دات برور، إقساط يعني شي دات پەروەری کەلکینیە لەردا. ئەی چییە؟ ئەگەر زوڵمێکیشیان لێکرابێ تۆ نەتکردبێ، ئەبێ هەوڵ بەی زوڵمەکەیان لەسەر لابەی. ئەم هەمزە پێوتری هەمزەی ئیزالە. قەسەتە یانی ظەلەمە، قەسەتە یانی چی؟ جارە وەظەلەمە. وأما القاسطون فكانوا لجهنم حطبا. بەڵام ئەقسەتە یانی ئەزال الظلمە، یعنی ئەگەر زوڵمیان لێکرابێ تۆ بڕۆ زوڵمەکەیان لەسەر لابە، ستەمەکەیان لەسەر لابە. من ئەوە بۆ کرد. بەڵام بڵێ قورئان و ئەم تەوراتە دەستکاری کراوە و عابد الرحمن وعابد الشيطان معا بعقيدة واحدة، أما كس قبولي ناكا نأوان قبول يكن نعمش قبول يكن بوي أقاتان ليبي واضح.